سلاي خوای گورتان لێ بتاورە من لە ڤیدیۆ گیتە دەگەڕام ولاتان ولم ڤیدیۆ دە باسی هێزەکەی تۆپۆ بکەین لە ئەڵقەی 126 دا بەڵام لە پێشە با کەمێک باسی تۆپۆ بکەین لە ئەڵقەی 125 کە کاتێک هێزی گۆتەکەی خۆی دەرکرد لە پێشە تۆپۆ ئەوە تووڕە بوو لە لێدانەکەی فرێزە و ئەندروید 70 و پاشان لێرەدا تووڕە دەبێت و هێزی گۆتەکەی دەردەکات باشان لێدانێکی زۆر باش لە فرێزە دەدات فرێزە لە پێشە تەحەتای تۆپۆ دەکات بەڵام هیچی پێ ناکرێت بەنابەر تۆپۆ وەکو دەبینین لێرەدا باشان تۆپۆ فرێزای ئەوە چۆن ئەڵێ فرێزە کەوت و لێیدا بۆی بکات دەرەوە بەڵام ئەندروید 70 لێرەدا یەکێکی لێ دەدات بۆەوەی فرێزە لە بیا بکەوێت جارێت دوایی بێتەوە و فرێزە جارێت دەنەچوو پاشان ئەندروید 70 لەگەڵ تۆپۆ تا شەڕ دەکەن وەکو دیارە کە هێزەکەی ئەندروید 70 شتێکی زۆر نییە بەرامبەر ئەو هێز دەمارەکەی چۆن ئەڵێ بە عەرەکەکە لەوەی تۆپۆ باشان تۆپۆ ئەوە دوای ئەندروید 70 دەکەوێت ئەمە لە ئەڵقەی 126 دایە ئەندروید 70 لێرەدا پلانێکی زۆر شیرانی بۆ دێ خۆی دەکاتە پشتی ئەو بەردەوە شاخە بەردە نازانم چییە باشان تۆپۆ دەیەوێت هینەکەی بشکێن ئەو شاخە بشکێنێت و ئەندروید 70ش لێرەدا ئەو شاخەی بەسەردا دەڕوخێنێت بەڵام خۆ بەدڵنیاییەوە تاوەکو کۆتایی ئەندروید 70 ئەوە لە تۆپۆ ناکات و تۆپۆش لەوێ دەردەچێت و بەرامبەر ئەندروید 70 دەکەوێت و لەوێدا لێزەرێک دێت لە نەبوونەوە بۆ تۆپۆ و ئەندروید 70 ڕزگار دەکات کاتە تۆپۆ دەیەوێت لە ئەندروید 70 بدە و پاشان سەیر دەکەن کە ئەو لێزەرە فرێزە بوو واتە فرێزە هاتەوە و پاشان فرێزە و ئەندروید 70 بەرامبەر تۆپۆ دەکەون و لێرەش تا جێرین بەرامبەر ڤیجیتا و گۆگو دەوتوو ئەویش هێزێکی زۆر گەورە نیشان دەدات و هێشتا گۆگو و ڤیجیتا شتێکی زۆریان بەرامبەر جێرین پێ ناکرێت و هەمووان وایان زانی کە ڤیجیتا خۆی دەڕوات بۆ لای تۆپۆ بەڵام لێرەدا جێرین خۆی پلانی دانە بۆ ئەوەی تۆپۆ بچێت بەرامبەر ڤیجیتا بکەوێت پاشان تۆپۆ بەرامبەر ڤیجیتا دەکەوێت بەسە قسەی جێرین و پاشان بەرامبەر یەک دەکەون و ئەوەڵ چۆن دەبین لێپتانێکی گەورە لە لێوانێدا ڕوو دەدات بەڵام هێشتا تۆپ مەبەسم ڤیجیتا هیچ شتێکی زۆری پێ ناکرێت بەرامبەر هێزی دەمارەکەی تۆپۆ پاشان تۆپۆ هێرش دەکاتە سەر ڤیجیتا و زۆر بەباشی لێی دەدات چۆن هەڵێ و پاشان ڤیجیتاش دەکەوێت لەوێ ئەو تۆپۆ خەری کە ئەو هێزەی خۆی پیادە دەدات بەڵام ڤیجیتا لێرەدا کەمێک بیر دەکاتەوە لە خێزان و ئەوە هاوڕێوشتەکانی و هێزێکی بۆهێت واتە ئەوە هەڵدەسێتەوە باشان دەتوانێت بە ڕەنگاری و هێزەی تۆپۆ بێتەوە دەچێت لە تۆپۆ بدا ئیتر ئەوەش ئەو شتێکی ئەمە چەندێکە چاوەڕێنەوەدا تێڕەپۆی لە تۆپۆدا لە ئەڵقەی 126 ەوە تۆپۆ وەکو دەبینی هیچی پێ ناگرێت بەرامبەر و دەبینین چۆن گەردوونەکەی تۆپۆ چۆن ئەوە لێرە خۆیان تێکدا و دەڵێن تۆپۆ لێ بەرەوە بە خێرایی بۆمانە بەڵام ڤیجیتا هەر بەرامبەر تۆپۆ دەکەوێت و دەبینین کە چۆن هێزەکەی تۆپۆ ئەوە لە ناو دەبات و ڤیجیتا بەڕاستی زۆر هێزێکی گەورە نیشان دەدات لێرە ئەو هێشتا بەتەمای هێزێکی زیاتر نیشان دەدەوە ئەم هێزەی کە پێشتر لە ئەڵقەیەکی کۆندا بەکارهێنە لێرەدا بیکۆلا دەزانێت کە ئەو ئەو هێزەی بەکارهێنا دژی ئەو هین ئەو کابرای نازم ناوەکەم لە بیرچۆیە پاشان ئەو کەسە دیار نەمەوە تە سڕیەوە بە ڤیجیتا خۆشی پێوە سڕیەوە ئەو هێزە لە پێشا بیکۆلاوە دەزانی کە ڤیجیتا وتمە هەمان شت بکات بەڵام لێرەدا تۆپۆ هێزی ئەوە دەمارەکەی لێ دەدات و پاشان ڤیجیتاش لێرەدا ئەوە چۆن ئەڵێ مقاومەیەکات و پاشان دەتوان هێزەکەی تۆپۆ ئەوە بەرهەنگاری بوەستێت و بیسڕێتەوە و پاشان هێزی واتە دیفاعەکەی تۆپۆ نامێنێت و ڤیجیتا تۆپۆ هەڵدەداتە دەرەوە و لێرەشدا تۆپۆیان نەر بۆ تەوارێکە و ڤیجیتاش لێرە بە هیلاک چوو پاشان جێرینش لێرە شیخینەوە لە گۆگۆ اینجا جێرینش هەڵدەسێت بە بەکارهێنانی هێزەکەی خۆی واتە هێزەکەی بەرز دەکاتەوە ئایکای بە هێزی تەواوەتی خۆی هێشتا من نازانین چونکە لێرەدا ئەڵقەکە بەرەو کۆتایی دەچوو باشان لێرەدا ڕەسمێک دەر دەخات کە جێرین بەرامبەر ئەو سیانە بەڵام لێرەدا پرسیارەکە ئەوەیە لە فرێزا لەکوێ کەس نازانە فرێزا چی لێ ولەو بینێ ئەمەش واتە چۆڵەن بینینێکی ئەڵقەی داهاتوە 127 لێرەدا دەبینی کە گۆگو شتێکی سەیری بەسەردا دێت و ناونیشانی ئەڵقەکەش کەمێک سەیرێت
الإخفاق القريب والحاجز الأمل الأخير، وهذا نزيبونه لدوران تونالي ودوين دوين بربستي كيوا آي أو بربست هوايتي وآي أو نزيبونه لدورانتي آي تيرين تي دياكات بلان براي من لوي ك لوي جوجو در بكريت وباش عن أول برامبر جيرين بكون أو تنار رايخوما ياخو لوي فريزا بيتوا أو بب جون لي دوين هي واي اوان يان ليش لوي اندرويد حفيان في جتاب بب دوين هي واي اوان بلا ميش لا اما نازانين وتاوري القيدة هاتوا كين تاوك هفته كتير ولا ليش دا كوتاي بفيديو كتير تاوك فيديو كتير ارشاد